دەچینە مژارا لە هەولێرێ زاروکێک دیارە ژدایک بوویە بە دوو سەر و چاوان. هەفکارێ مە فەرهاد دۆلەمەری دێل گەل مە بیت زانیاریان دەتەمە. فەرهاد؟ باش فەرهاد ئەز دێمە دەفتە مەسەلە چییە؟ مژار چییە؟ ڕەوشا زاروکیا چاوایە؟ بەڵێ شەیان من ئێستا لە یەک لە نەخۆشخانە تایبەتەکانی هەولێرم کاژێرێک لەمەوبەر ئافرەتێک ینی نۆبەرەی منداڵی بووە دوانەیە هەردووکیشیان کچن یەکێک لەو دوانەیە دوو ڕوخساری هەیە واتە ئەنی ڕوخسارەکان زۆر ڕوون و وازحن چوار چاوی هەیە دوو لوتی هەیە دوو گوێی هەیە و لەگەڵ دوو دەمیشی هەیە منداڵەکە هەردووکیان کچن و کاژێر چوار لە دایک بوونە یەکیان هەردووشیان لە ئێستا لە بەشی منداڵە ناکامەکانن یەکیان کێشی 800 غرامە بەڵام تەندروستی زۆر زۆر باشە بەڵام بەهۆیەوەی کە کێشی کەمە دەبێت لە بەشی منداڵە ناکامەکان تا دوو مانگ بمێنێتەوە بۆ تەندروستی باشتر بێت بۆی وە دواتر وە دایک و باوکی دەنەوە بەڵام کە ئەوەی دوو ڕوخساری هەیە دوای 40 خولەک لە دایک بوون گیانی لەدەستداوە من ئێستا لەگەڵ هەم پەرستارەکان هەمیش لەگەڵ ستافی نەخۆشخانە چوینە نێو بەشی منداڵە ناکامەکان و منداڵەکەم بینی کە ئەوەی کە دوو ڕوخساری هەیە بەڵام بەداخەوە زۆر تەمەنی نەکرد و گیانی لەدەستداوە بەڵام ئەوەی دیکە تەندروستی زۆر زۆر باشە بەهۆی ئەوەی کە کێشی کەمە لە بەشی منداڵە ناکامەکان هێڵدراوەتەوە من ئێستا دەمێت لەگەڵ باوکی قسە بکەم ئەنی باوکی ئێستا دوای ساڵ و نیوە کە گیانی هاوژینیان پێکهێناوە بۆتە باوک و ئەمە دوانەیان بووە خەڵکی ڕۆژاوای کوردستانن پیرۆزە ئەوەی کە بووە بە دایک و باوک گەورە بێت ئێستا هەرچەندە بۆ تۆ خۆشە و تۆزێکیش ناخۆشە یەکیان مردووە و یەکیشیان ماوە دەتوانین پێم بڵێ خێزانەکەت هیچ ناسیاوێک لە بینی تۆ خێزانەکەت هەیە ئەمڕۆ هەست چۆنە کە بوویە باوک؟ الحمدللە و شوکر یەکەم جار زای سەعیمانی تۆ هەر ئەوەندە یانی الحمدللە لەسەر هەموو شتێکی و قەدەری خوای گەورەیە و بەو شتانە ڕازینە یانی الحمدللە. باشە هیچ ناوێکت دیاری کردبوو بۆ ئەو دوو زارۆکە؟ هەنی پێشەوەی لەدایک بن ئێوە سۆنەرتان کردبوو دەرکەوتبوو لە سۆنەر کە منداڵەکان دووانەن بەڵام دەرکەوتوو کە منداڵێکیان دوو ڕوخساری هەیە؟ نا نەهاتبوو دەرێن و دوو ڕوخساری هەیە بەس هاتبوو دەرێ نۆ جێ مکن بەس هەر ئۆندە و ناویانیش گۆتمان دادەنێن لان و لینا. جا کامە لان بوو کامە لینا بوو؟ وەڵاهی نازانم گۆتمان حەتا ئۆنجا بێتە دەرێ ناوێکی لەوە دەکەن ناوێکیش لەوە دەکەن. بەڵێ ئارێ وەڵا. جا دیاریکردنی ناوەکان لەسەر بڕیاری تۆ بوو یان دایکی بڕیاری دا بۆ ئەم ناوانە هەبێت؟ وەڵا هەردووکمان هەردووکمان پێکەوە ئارێ وەڵای. ناومانی نا دەرێ گۆتمان ئەوە ئەوە تەواو هەر ئەوەندە ئەرێ وەڵا. چی یەکدرین لەگەڵ خێزانەکەت خزمن خزمن بەڵێ ناسیاون؟ کچی مامە خوشکی خوشکم لە کنیانە و ئەوەش لە کنە منە بەس خوشکم لە میش لە کنیانە تقریبا ئەو 18 سارە ئەمنیش ئەوە یەک سار و نیوە تقریبا ژنمی نایە ئارێ وەڵای. خێزانت تەمەنی چەندە؟ 17 سالە 17 ئەمن بیستم. بیستە بەڵێ. نۆبەرەیە؟ یەکەم منداڵ یەکەم منداڵی یەکەم یەکەم منداڵە بەڵێ ئەوە یەکەم منداڵە و الحمدلله سێ. پێشتر ئێوە پشکنینتان کردبوو ینی منداڵەکان هیچ تەندروستیان باش بوو هیچ کێشێکیان نەبووە؟ وەڵی عیبیان نەبوو بەس وەکی بووتە مانگی حەفت قیچەک ئازار بوو ئێش بوو نازانم چ بوو زۆر زۆر یانی ئەوە بوو تەقریبەن و لە پێش بینمە خەستەخانەی دوو ڕۆی سێ ڕۆ تەقریبەن بردمەوە دیسا سۆنەرم کرد زۆر ئازاری هەبوو دەرمان تەقریبەن کڕیمەوە ئینامەوە باش نەبوو ئینامانە دکتۆر عەمەلیاتمان کرد یەکسەر. جا ئەمە لە حەوت مانگی لەدایک بوو یان لە پێش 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 وەختە لەدایک بوو یان لە وەختی خۆیتی ئێستا؟ نا وەڵی لە پێش پێش وەختی ئەوە حەفت حەفت مانگە تەقریبا. یانی بە حەفت مانگی لەدایک بووە. بەڵێ بەڵێ ئەوە حەفت کاتی خۆی ماوە بۆ لەدایک بوون. دی دوو مانگ ماوە. بەڵێ. بەڵێ ئۆنجا ئازاری زۆر بوو شتی زۆر بوو لەبەر ئەوە گۆتمان با بکن باشترە و گۆتی خەتەریش لەسەر ژنەکەش هەیە لەسەر مندارەکەش هەیە و تەبعەن ئەوە تا هێستا دیتت یانی مندارەک مرد و یەکما. ئیشەڵا دوایی ناخۆشیتان دەبێت و ینی تەمەن درێژی بۆ ئێوە و هێشتا کاتێکی زۆر ماوە لە بەردەم ئێوە دەتوانانی پێم بڵێ دایکی تەندروستی چۆنە؟ کویان تەندروست ڕەوشی دایکی چۆنە وەزعی چۆنە؟ وەزعی باشە هیچ عیبی نییە الحمدلله بەس قیسەک ئەوچی عملیات نەکرایە ئازاریە سەبر سەبر باش دەبی والحمدلله خۆی بە زیاد بی هیچ عیبی نییە چاوەکەمان باشە ئەمە بەشێک بوو لە وردەکاریە بەڵێ. باش سپاس بۆ زانیاریێن تە فەرهاد تو لگەلم بووی ji Hewlêrê. Ez dixwazim li ser evê mijarê bimînim. Hevkarên me li Silêmaniyê Deskê Tenduristî û Doktora Lûnayê zêdetir dê ser vê meseleyê axivin. Dê çime wêrê. Diyar e Doktora Lûna dê ji aliyê tenduristî ve bêjîtin ka ev meseleye çi ye û çawa çêbûye û diyar e encam çi ye. Doktora Lûna legel ême ebît, legel bîneran ebît. Nazam legel Ferhadîş renge carek tir biçin gotûbêjektan hebe legel peyamnêrman li Hewlêr. Fermû bo êwe ye. دەست خۆش زۆر سپاس شەهیان بێگومان ئەمە حاڵەتێکی زۆر دەگمەنە ئەم حاڵەتە کە کاتێک کە منداڵێک لە دایک دەبێت کە دوو دەم و چاوی هەیە ئەمە حاڵەتێکە کە لە نزیکەی 180 هزار بۆ 15 هزار منداڵدا یەک حاڵەتی لەم شێوەیە لە جیهاندا ڕوودەدات اینجا زۆر گرنگە کە بزانین هۆکارەکەی چییە بۆی کە ئێمە پێشگیری بکەین یاخود ڕێگە بگرین لەوەی کە منداڵە کاتێک لە دایک بوو بەم شێوەیە لە دایک نەبێت کۆمەڵێک هۆکار هەیە کە من لێرەدا هۆکارەکانتان بۆ ڕوونەکەمەوە یەکەم هۆکار تەمەنی دایکەکەیە کە ئەم دایکەی کە ئەمڕۆ ئەم منداڵەی بووە کە دوو دەم و چاوی هەیە هۆکارەکەی ئەوەیە کە هەر کامێک لەمانە کە ئەیبینن ئەم هۆکارانە هەمووی لەو دایکەدا بەدی دەکرێت یەکەمیان تەمەنی دایکەکە 17 ساڵ بووە کە ئەمە یەکێکە لە هۆکارەکان کە ڕەنگە هۆکار بێت هەروەها زۆری شلەی نێو منداڵدانی دایکەکە کە ئەم دایکە کاتێک کە نەشتەرگەریان بۆ کردووە من خۆم قسەم لەگەڵ پزیشکەکەی کرد پزیشکەکەی دەڵێت کە هەشت لیتر ئاو لەناو سکی دایکەکە بووە کە ئەمە یەکێکە لە هۆکارەکان بۆی کە منداڵێکی مشەوه دروست ببێت کە ئەم منداڵە دوو دەموچاوی هەبووە. هەروەها هاوسەرگیری لە نێوان خزماندا ئەمەش یەکێکی ترە لە هۆکارەکان بۆ ئەوی کە منداڵێک دروست ببێت کە مشەوه بێت. بێگومان زۆربەی کات ئەمە دەبینین کاتێک کە خزمان هاوسەرگیری دەکەن دەبینین کە منداڵی مشەوه دروست دەبێت و ئەم دایک و باوکە هەردووکیان کە ئەم منداڵیان بووە ئەمە منداڵەکەی کە ئەمڕۆ لە دایک بووە هەردووکیان خزم بوون ئەمەش یەکێکی ترە لە هۆکارەکان. ئایا منداڵەکە دەژی؟ ئەمە پرسیارە بەڕاستی هەموو کاتێک ئێمە بە گوێرەی سەرچاوەکان و بە گوێرەی پزیشکان هەمویان دەڵێن کە ئەم منداڵانە ناژین و ئەم منداڵەشی کە ئەمڕۆ لەدایک بوو بێگومان بە هەمان شێوەی ئەو منداڵانەی دیکە گیانی لەدەست داوە. من قسەم لەگەڵ دکتۆرەکەی کرد دکتۆرەکەی وت پاش نیو کاژێر دامانناوە پاش نیو کاژێری دیکە بمرێت بەڵام باش بوو کە کەمێک زیاتر ژیە بەڵام بەداخەوە کە منداڵەکە هەر گیانی لەدەستدا. اینجا ئێستا من لە ڕووی زانستیەوە باسم کرد و دەچمەوە لای پەیامنێرمان فەرهاد بابزانین فەرهاد سڵاوت لێ بێ دەگەڕێمەوە بۆ لای تۆ بابزانین زانیاری زیاتر چیت هەیە لەسەر ئەم بابەتە. سڵاوت لێ بێ دکتۆرە من کەمێک لە مەوبەر لەگەڵ باوکیش قسەم کرد ئێستا دەبێت لە ڕووی زانستی و لە ڕووی تەندروستی ئەو ئەوەی دیکە کە هێشتا ماوە و دۆخی تەندروستی زۆر زۆر باشیشە لەگەڵ کاک عەلی قسە بکەم بەرپرسی بەشی منداڵە ناکامەکانە لە نەخۆشخانەی نەورۆز کاک عەلی ئەگەر بێتێرە سوپاس دەکەم دەتوانین پێم بڵێ ئەوەی ئێستا و کەیسی کە لەدایک بووە و دوو منداڵە دوانەیە دوای چل خولەک گیانی لەدەستدا دەتوانین پێم بڵێ سەرەتا دۆخی تەندروستی چۆن بوو لێدانی دڵی چۆن بوو هەناسە شتی چۆن بوو ئێستا گیانی لەدەستداوە؟ سەرەتا بە خێراتنی کەناڵەکەتان دەکەم ئەمڕۆ سەعات سێی دوای نیوەڕۆ حاڵەتێکی منداڵ لەدایکبوونی منداڵمان هەبوو کە دوانە بوون زمک بوون هەردوو منداڵەکەش کچ بوون دیار بوو یەک لە حاڵ یەک لە منداڵەکان کە لە کاتی لە دایک بوون سەرێک و دوو دەموچاوی هەیە باشە دوو گوێ هەیە بەڵام لە هەمان کاتدا دوو لوتی هەیە دوو کەپووی هەیە دوو دەمی هەیە چوار چاویشی هەیە ئەویشیان هەر کچ بوو کاتێک هاتە دەرەوە حاڵەت حاڵی باش نەبوو وەکو حاڵەت زۆر هەوڵدرا کەوا بگەڕێندرێتەوە لە بۆ نمونە بە هەموو شێوەیەک هەوڵی لەگەڵ درا بەڵام بێ سوود بوو چل خولەک لە بۆ نزیکە یەک سەعات گیانی لەدەستدا و ئەو حاڵەتانش ناژیان بەڕاستی ئەوە تەشەهات خەڵقینە زۆر زۆر بە دەگمەن دەژیان بەڵام ئەوەی تریان منداڵەکەی تیران ئەوەی ترشی کە زمکەکەی وێ تاکەکەی ویە ئەویان 850 غرامە بەڵام ئەو دۆخی تەندروستی باشە بەڵام لای ئێمە ماوەتەوە لە ژێر چاودێری تەندروستی دەمینێتەوە ان شاء اللە. لێدانی دڵی چۆنە هەناسەی چۆنە تاکەی دەمێنێتەوە لە بەشی منداڵە ناکامەکان؟ ئەوەی تریان ئەوەی تاکەی مایتەوە بەڕاستی کاتی پێویستە لە ژێر چاودێری تەندروستی بمینێتەوە لەبەر ئەوەی کێشی کەمە و ئەو منداڵانەی کەوا کێشیان کەمە بۆ ڕادەیە. پێویستە ماوەیەکی باش لە ژێر چاودێری تەندروستی بمینێنەوە لە بەشی منداڵە ناکامەکان. باشە بەپێی ئەو research ەی کە خۆت کردت وتت بەشێک لەو منداڵانەی کە دوو ڕوخساریان هەیە لە دایک دەبن هەندێکیان تا دوو مانگیش ماون ژیاون دەتوانانی پێم بڵێ هۆکاری مردنی ئەمە چۆن بووە چی بووە لێدانی دڵی کەم بووە هەناسەی باش نەبووە چ کێشێکی دیکەی تەندروستی هەبووە کە نەیتوانی بەردەوام بێت؟ بەڵێ ئەو حاڵەتانەی کە لە ئەوەی ئەوەی کە تۆمار کرا لە جیهاندا تقریبا 35 حاڵەتە تاوەکو 15 حاڵەت تۆمار کرایە و زۆربەی زۆریشیان لە ڕاستەخۆ دوای لەدایک بوون وەفاتیان کردیە بەڵام دوو حاڵەتمان هەبووە لە هندستان نزیکەی دوو مانگ ژیاون دوای ئەوان وەفاتیان کردیە بەڵام عادەتەن ئەوەی کە بەپێی دۆخی منداڵ دەگۆڕدرێ چونکە مادەم کە منداڵ دەبینین تەشوهات خەڵقیشی هەیە عادەتەن دوان و سیانی تریش هەیە لەوانەیە هۆکاری تریش هەبی کە ئەو منداڵە دۆخی تەندروستی وا خراپی کە کات کاتی دەرێ. یانی بەشێک لە ئەندامەکانی دیکەی جەستەی تەواو نەبن؟ لەوانەیە چونکە علمیەن زانستیەن ئەو منداڵانەی کەوا با بڵێن تەشەوات خەڵقیەکیان هەیە عادەتەن دوان و سیانیان هەیە قلێک بە تەنیا با بڵێن یەک قل بە تەنیا نەبووە قەت. بەڕێزم بەڵێ دکتۆرە ئەمە بەشێک بوو لە وردەکارییە تەندروستیەکان کە بەرپرسی بەشی منداڵە ناکامەکان باسی لێوە کرد. بەڵێ فەرهاد بەڵێ زۆر سپاس فەرهاد کە لەگەڵم بووی بێگومان وەکو باسم کرد ئەم منداڵانە کە لە جیهاندا لە دایک دەبن وەکو دکتۆریش باسی کرد ڕێژەکەیان زۆر زۆر کەمە لە 180 بۆ 15 ملیۆن منداڵ یەک منداڵی لەم شێوەیە دروست دەبێت بێگومان کۆمەڵێک هۆکاری هەیە هۆکارەکانیش دەگەڕێتەوە بۆ ئەوی کە ڕەنگە تەمەنی دایکەکە زۆر منداڵ بووبێت کە ئەو دایکەی ئەمڕۆ منداڵەکەی بووە تەمەنی تەنها 17 ساڵ بووە و باوکیشی تەمەنی 20 ساڵ بووە ئەمە یەکێکە لە هۆکارەکان و پاشان هۆکارێکی دیکەی زانستی ئەوەیە کە شلەی ناو منداڵدانی دایکەکە ڕێژەکەی زۆر بێت کە ئەو منداڵەی ئەمڕۆ لە دایک بووە دوو دەموچاوی هەیە شلەی ناو منداڵدانی دایکی هەشت لیتر بووە واتە هەشت لیتر ئاو لە نێو منداڵدانی دایکیدا هەبووە و یەکێکی تر لە هۆکارەکان هۆکاری سەرەکی ئەوەیە کە دوو کەس بەیەکەوە دایک و باوکەکە خزمن کاتێک کە هاوسەرگیری دەکەن ڕەنگە منداڵی لەم شێوەیە و منداڵی مشەوەهی دیکە دروست ببێت کە ئەمە یەکێکە لەو شتانەی کە پێویستەکە بە تەواوەتی ڕێگەی لێ بگیرێت چونکە ڕەنگە بێتەوە دروستبوونی منداڵی لەم شێوەیە بێگومان خۆشبەختانە ئەمڕۆ ئەو منداڵە ئەو دایکە سکەکەی دوانە بووە یەکێکیان سەلامەتە و من قسەم لەگەڵ دکتۆرەکەی کرد دکتۆرەکەی وتی لە تەمەنی چوار مانگیەوە زانیومانە کە دایکی ئەم منداڵە منداڵێک لە منداڵەکانی کە لە سکیدایە دەموچاوی دوو دەموچاوی هەیە بەڵام وتی لەبەر ئەوەی کە ئەم منداڵەی دیکەیان تەندروستی باش بێت بۆیە نەمانهێشتووە کە لەناوی بەرین. بەڵێ ئەمە کۆتا زانیاریەکان بوو شەهیان دەگەڕێمەوە بۆ لای تۆ زۆر سپاس. دەست خۆش دکتۆرە سپاس بۆ زانیاریەن هاو شرۆڤێن تەندروستیەن کو هەبوو ڤێ مژارێ کری سپاس.